تەبعەن دابانتان لەگەڵەوە هیچ، بەس یەک شت هەیە نەمدەویست، یعنی نازم ئەو ڤیدیۆی cut کەم بەو شێوازێک ئێستا ڤیدیۆی cut دەکەم یان cut ی نەکەم، بە هێواشی قسەی بکەم، لێتان پێتان بڵێم کە بەتەمای چیمە و یان ناو. لەلایەکیش حەزم لێ پێتان بڵێم بەتەمای چیمە، بەس نامەوێ بیڵێم دوای دیسان شتێک ڕوو بدات نەتوانم خاوەنی ئەو وعدە بم کە پێتان دەدەم. بۆیە لێگەڕێن با شتەکە surprise بی، ئەوها بەو شێوەیە بەردەوامم کە ئێستا بەردەوامم، بۆی بتوانم زۆرترین سوود ببەخشم، زۆرترین زانیاری بگەینم، زۆرترین ڕای خۆمتان پێ بڵێم بۆ کەسانەی کە بە تەواوەتی interest یان هەیە کە گوێ لە من دەگرن. بەس لەو ڤیدیۆیە حەزم کرد هەندێک پرسیار هەیە من لە ئێوە بکەم، تەبعەن پێی گەورە دەبم ئەگەر لە comment بۆم بنووسن، زەمیشم کەن، مەدحیشم کەن، قسەی ناشرینیشم پێ بڵێن، قسەی خۆشم پێ بڵێن، بۆ من هەر گەورەیە لەبەرەوەی ئەتوو کاتت سەرف کردووە بۆی بتوانی comment ێک بنووسی بۆ من. ئەوەندەی ئەمن دەمەوێت لە جەنابتان دەمەوێت تێبگەم، دەمەوێت بزانم ئێستا لە ڕووی quality ڤیدیۆیەکانم چ شتێک نەقسم هەیە و چ شتێکم زۆر زۆر باش کردووە پێویست بەوە ناکە باشتری کەم، و چ شتێک شایانی باشکردنە، شتێک هێشتا هەر لە شوێنی خۆمم تەتەوەڕم نەکردیە. تەبعەن لەبەر چ ئەوەتان بۆ پێ دەڵێم، ئەو ڕۆژە ڤیدیۆیەکی تازەکانم تەماشا کرد مقارنەتەن بە یەکەم ڤیدیۆ کە لەسەر زنجیرەی ئەڵمانی Dark دامنابوو. تەبعەن لەوێندە نازانم کە تەسویری ڤیدیۆیەکی دەکەم هەست دەکەم ئەمنیان ترساندیە، یان نازانم شتێکم لە پێش کامڕەکەیان بۆ دانایمە ترسایمەوە بە ترسەوە قسە دەکەم، یعنی وەک وابی دەعبایەکیان پێشان دابم یان ئەمنیان بربیتە جێیەکی بەترسەوە لە منداڵیەوە فۆبیام هەبی لەو شتەی گۆتیتیان دەبی ئیلا لەوێ دابنیشی لەوێ ڤیدیۆیەکی تەسویرکەی ئەوجە قسەش بکەی، ئەوجە علاقەشمان نییە و هیچ سکریپتێکیش، هیچ سکریپتێکی حازریش نییە، ئەوی لە دڵتە دەبی بیڵێ و نەشترسی. تەبعەن ئەو هەستم بوو لە ڤیدیۆیەکە، ینی هەردوو ئاسمانی فەرقە لە ڕووی quality هەموو شتەکەەوە، لە ڕووی دەنگ، لە ڕووی دەنگ، لە ڕووی ڤیدیۆ، لە ڕووی background، لە ڕووی quality قسەکردن، لە ڕووی ئەوەی ئەمن کە چەند متمانە بە خۆمە کە قسە دەکەم، لە ڕووی ئەو زانیاریانەی کە دەگەینم، لە ڕووی شێوازی گەیاندنی زانیاریەکان، لە ڕووی background، لە ڕووی هەموو شتێک. ئیتر بۆیە ئەو فەرقە زۆرەی کە بەخۆم هەست پێ دەکەم ئەم دڵی من خۆش دەکا. ئەوجا ئایا دەمەوێت بزانم دڵی ئێوەش خۆش کردووە یان ئێوە هەست بە فەرق ناکەن، یان فەرقەکە کەمە، من لە حەد بەدەر فەرق هەستی پێ دەکەم، یان ئەسڵەن هەر فەرقی پێ ناکەم ئێوە فەرقی پێ دەکەن. بۆیە دەمەوێت ڕای ئێوە بزانم، لە comment بۆم بنووسن ئێستا ڕاتان چییە لەسەر channel ی دابان Universe م، هەروە لەگەڵ لەسەر دابان ئەمین. لەمان کاتدا چ شتێک شایانی ئەوەیە باش بکرێت، چ شتێک شایانی ئەوەی نییە باش نەکرێتن، و لە هەمان کاتیشدا چ شتێکی تر بکەم و چ شتێکی تر باس بکەم لە ڤیدیۆیەکە بەڕای ئێوە باش دەبیت. چونکە گەورەترین کێشەی channel ی من چییە بە سەراحەت پێتان بڵێم، لەبەرەوەی ئەمن channel ەکەم تۆزێک هەمەڕەنگە، topic ی جیاوازم زۆر هەیە، ئەوە زۆر زۆر کاریگەری لەسەر view ڤیدیۆیەکانم دەبیتن. بە پێی پێویست ئەو view ە زۆرەی وەرناگرم وەکو ئەو channel انەی هەیە کە باسی gaming دەکەن یان باسی هەر شتێکی تایبەت دەکەن کە گەنج زۆر زۆر حەزی لێیە، شتەکەش ئەو سوودە ئەو تۆیەی نییە کە پێی بگەینی، مجەڕەد شتەکە کار بەسەربردنەوە و شتێکی خۆشی کاتییە بە تەماشا دەکا و تەواو. بەس لەبەرئەوەی من ڤیدیۆیەکانم هەمەڕەنگە زۆر زۆر کاریگەری لەسەر view ی هەیە، وای لێ دەکاتن گەورەبوونی channel ی من تۆزێک زۆر زۆر زەحمەت و قورس و کاتی زۆر زۆر پێویستە و هیلاکیشی زۆر پێویستە. ئەوجە ئایا بۆ هەموو شتێک ئەمن هەر هەمان energy م دەبیتن کە ئێستا هەمە بتوانم بەردەوام بم بۆی channel ەکەی گەورە بکەم، بیکەمە یەکێک لە channel ە باشەکە کوردیەکان یان نا؟ لەمان کاتیشدا ئایا support ی ئێوە بۆی ئەمن بتوانم بەردەوام و بتوانن ئێوەش یارمەتیم دەن لەگەڵم channel ەکەم گەورەکەن، ئایا دەیکەن یان نا؟ ئەوانە هەمووی جێگای پرسیارە. دەمەوێت بزانم لە comment ئێوە چین بۆ دەنووسن چین بۆ نانووسن. لەمان کاتیشە لەبەرەوەی ڤیدیۆیەکانم بە تایبەتی زۆر هەمە ڕەنگە، ئەوە لەناو ئەلگۆریزمی یوتیوبی تۆزێک مەنبوزم، یعنی یوتیوب حەزی لێ نییە ڤیدیۆکانی من recommend بکا بۆ کەس، لەبەرەوەی view ی کەمە، لەبەرەوەی هەر ڕۆژێ باسی شتێک دەکەم. بەس ئەوە ئەمن لێی مرتاحم، ڕاستە view ی کەمە، ڕاستە subscriber م کەمە، بەس ئەمن ئەگەر بتوانم بەرە بەرە گەورەی کەم ئەو view انە ئەو subscriber ە ئەوەی من ئەساسی حەقیقی دەبی، لەبەرەوەی وەکو channel ەکانی تر نابی مەجموعە خەڵکەکی لەگەڵ ڕێزم low quality تێدابی یان خەڵکەکی تێدابی فترەکی کەم خوو بە شتێک بگری وازی لێبێنی، یان view fake ی تێدابی یان subscriber ی fake ی تێدابی. ئەوەی من هەمووی حەقیقیە، لەبەرەوەی کە شتێک دادنێم هەمووی تەماشا دەکا، هەمووی سوودی لێ دەبینی، هەمووی enjoy لێ دەکا. کەس بە یعنی هەموو کەس بە ویستی خۆی لەناو channel ی من هەیە، کەس بە زۆر لەناو channel ی من نییە، کەس بە زۆر لەناو بە زۆر تەماشای ڤیدیۆیەکانم ناکات، کەس بە زۆر و ناکاتن زەخت لە خۆی بکات تەماشای ڤیدیۆیەکانم کە ئەوەی full تەواو قەناعەتی هەیە. چونکە ئەوەندەی کە feedback م بۆ گەڕایتەوە هەندێک کەس باسی کردیە دەڵێ ئەمن ئەو ڤیدیۆیانەی کە ئەتوو دایدەنێ بۆ نمونە لەسەر سینەما ئەمن زۆر حەزم لێ بەس تەماشای دەکەم، من دەکرێ دەڵێ ئەو ڤیدیۆیانەی کە باسی دەرمان و دەرمانسازی دەکەم بەس باسی ئەوانە دەکەم، ئەو کەسە دەڵێ هەندێک ڤیدیۆی تەکنەلۆژی ئەم بەس باسی وی دەکەم، ئەوانەی کە دەڵێ ئەم بەس ڤیدیۆی باسی ئیشی شەریکاتی دەرمان دەکەی ئەم بەس تەماشای ئەوانە دەکەم. لە هەمان کاتدا شتێکی تریش زیاد دەکەم لە داهاتوویەکی زۆر نزیک، ئەویش review. کەرستە و کەلوپەل و product ی تەکنەلۆجییە بە شێوازێکی جیاواز و بە عەقڵیەتی من کە ئەوە کورد زۆر زۆر حەزی لێیە. بۆ نمونە مۆبایلێک review دەکەم، من مۆبایل review ناکەم چونکە زۆربەی مۆبایلەکان review یان هەیە بە کوردی، زۆربەی ئەو reviewer انەی کە review ی ئەو مۆبایلە دەکەن عەقدیان هەیە لەگەڵ شەریکات، مولزەمن ئەو قسانە بکەن کە پێیان گۆترایە، نابی لە نەسەکە و سکریپتەکە دەربچن. ئەمن ئەو شتەم نییە و ئیتفاق لەگەڵ هیچ شەریکەکم نییە و عەلەکسەر هەر ناشیکەم چونکە ئەوەم بۆ خواست و حەز و ویست و ئارەزووی خۆم ئەو شتەی دەکەم. لەمان کاتدا ئەمن باسی ئەو شتە تەکنەلۆجیانە دەکەم کە لەلای خۆم هەیە یان ئەمن تەجروبەم لێ بینیوە و زۆر سوودی هەبووە، حەز دەکەم ئێوەش دەمەوێ بزانم و حەزم لێیە ئێوەش ئەو سوودەی لێ ببینن. بۆیە بە شێوازێکی جیاواز، بە تەفکیرێکی جیاواز باسی ئەو شتە ئەلکترۆنییە، ئەو شتە تایبەتانەی خۆم دەکەم بە review ێکی جوان. هەوڵ دەدەم بە quality ێکی standard ێکی، ناڵێم عالەمیانە، بەس بە quality ێکی زۆر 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 بەرز باسی ئەو شتە ئەلکترۆنیانەتان بۆ بکەم، review بکەم. ئەوجا review ەکە ئایا هەمووی لەناو ستۆدیۆ دەبی لێرە یان لە دەرەوە footage ی دەرەوەش بەکاربینم، ڤیدیۆ لە دەرەوە تێکەڵی کەم و edit ی ڤیدیۆیەکانم باشتر کەم. و هەروەها هەر comment ێک، هەر سەرنجێک، هەر شتێک، هەر ڕەخنەک، هەر شتێکتان هەیە لە comment بۆم بنووسن، ئەم پێی گەورە دەبم، لەسەر سەری خۆمی دادەنێم و هەر حەزم کرد ئەو شتانەی لە دڵم بوو بۆتان باس بکەم و ڕای ئێوەش وەرگرم و ڕای ئێوەش گرینگە بۆم بزانم ئێوە چی دەنووسن بۆم لە comment. و like ی ڤیدیۆیەکە لە بیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکەم. ڤیدیۆ زۆر خۆش و عەجایب بەڕێوەیە و کاتێکی.